بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء وخاتم المرسلین محمد وعلی آله وصحبه وسلم. سەرەتا لە خوای پەروەردگار داواکارم کە بە گەورەی و عەزەمەتی خۆی عاقیبەتی هەموو لایەکمان خێر کا، سەربەرز و سەرفرازی دونیا و قیامەتمان بکاتن و داهاتوومان لە ڕابردوومان باشتر و چاکتر بکا، بە موسوڵمانی بمان ژێنێ، بە موسوڵمانی بمان مرێنێ، بە موسوڵمانی زیندیمان بکاتەوە. هەموومان ئەوەی کە دەیکەین، ئەوەی کە هەوڵی بۆ دەدەین ڕەبتی کەینەوە بە خوای پەروەردگارەوە تبارک و تعالی. ئەگەر ئینسان مەهما پلە و پایەی بەرز بێ، لە هەر قۆناغ و مەرحەلەیەکدا بێ، ڕەبتی خۆی لەگەڵ خوای پەروەردگار تبارک و تعالی ساغ و سەلیم و بێ بێ خڵتە و ئەوە نەکاتن، هەر کار و کردەوەیەکی دەیکاتن لێی سوودمەند نابێت. لەبەرئەوەش تەماشەکەن لە تاریخی بەشەریەتدا ئەوانەی کە خوایان نەناسیوە، ئەوانەی کە خواناسی ڕاستەقینە نەبوون، بە چوارچێوەی دەور و بەرژەوەندیەکانی خۆیاندا جوڵاون. یەنی وێڵی بەدەستهێنانی بەرژەوەندیەکانی شەخسی خۆیان بوون. خوای پەروەردگار تبارک و تعالی هیچ کەلیمەیەک لە قورئان بەبێ حیکمەت باسی نەکردووە بۆمان. کاتێک کە ساحیرەکانی فیرعەون پێشەوەی کە خوا بناسن کە بانگیان دەکا بۆی کە بەگژ موسایانەوەنێ عەلەیهی سەڵات وسەلام، بۆی لە پێش چاوی خەڵکی موسا ببەزێنن عەلەیهی سەڵات وسەلام، داوای چ دەکەنەوە؟ ئەئین لەنا لەئەجرا ئین کنا نحن الغالبین. ئەها داوای پاداشت دەکەن، ئەگەر موسامان بۆ بەزاندی پاداشتمان دەدەیەوە؟ بەڵێ، لە مەجلیسی خۆم نزیکتان دەکەمەوە، ڕازینە، مەمنونی خوان. ئێسکێک، بەرماوەیەک، شتێکیان بەردەکەوێتن. بەڵام کاتێک کە ئیمان دەچێتە ناو دڵ و دەروونیان، کاتێک کە خوا دەناسن، هەمان ئەو فیرعەونەی کە لێی دەپاڕانەوە پاداشتێکمان هەیە لای تۆ ئەگەر ئێمە سەرکەوتین بەسەر موسادا عەلەیهی سەڵات وسەلام، کاتێک کە ئیمان دێنن هەڕەشەیان لێ دەکا. لە چی؟ ناڵێ لە مەجلیسی خۆم دوورتان دەکەمەوە، دەڵێ دەستان دەبڕم، قاچتان دەبڕم، هەڵتان دەواسم. وەڵامیان چییە؟ دەپاڕێنەوە نا، اقض ما انت قاض، هەرچی پێت دەکرێ بیکە. لە شوێنێکی دەفەرمێ لا ضیر، ئەمە زەرەرمەند نین، قازانجمان کردووە لە معاملە لەگەڵ خوا تبارک و تعالی. فاقضی ما انت قاض انما تقضی هذه الحیاة الدنیا، هەرچی لە دەستت دێ بیکە و دنیا کۆتایی دێ. خۆ زاڵم و ستەمکار نامێننەوە لە دنیا، خەڵکی مەزڵوم و ستەم لێکراو بڕوات و خواحافیزی بکا، هەردووکیان دەڕۆن. بەڵام لەوێن دەرێ مەزڵوم و ستەم لێکراوەکان یەخەی زاڵم و ستەمکاران دەگرن، هەمیان پێ دەگێڕنەوە یان پێ قەرەبۆ دەکەنەوە. ئەو جا برا بەڕێزەکانی خۆم، وەڵڵاهی تاکو ئێمە ئەو دڵانەمان بەخواوە ڕەبت نەکەین، هەموو کار و کردەوەکانمان خاڵسەن بۆ خوا نەبێ، چاوەڕێی نەسڕەت نەکەین. لەبەرئەوە خوای پەروەردگار دەفەرمێ الذین ان مکناهم فی الارض اقاموا الصلاة وآتوا الزکاة وامروا بالمعروف ونهوا عن المنکر ولله عاقبة الامور. جا لێران پێ خۆشە بەس هەر وەستە لەسەر یەکەم خاڵ بکەم. ئەزانی عولەما چ دەفەرموون؟ الذین ان مکناهم فی الارض اقاموا الصلاة، دەفەرموون ئیقامەی سەڵات لە مزگەوتێدا نیە، لە دەرێ مزگەوتێ. ئیقامەی سەڵات لە دەرەوەی مزگەوتە. سیاسەت کردنەکەت سیاسەت کردنێکی موسوڵمانانە بێتن، تیجارەت کردنەکەت تیجارەتێکی موسوڵمانانە بێ، ڕەفاقەت کردنەکەت ڕەفاقەت کردنێکی موسوڵمانانە بێ، شەڕ و جیهاد و ڕووبەڕوو بوونەوەت موسوڵمانانە بێ، ئاشتیت موسوڵمانانە بێ، هەموو هەڵسوکەوتێکت موسوڵمانانە بێ. هەڵقوڵاوی ئەو ئایەتەی بێتن، ان الصلاة تنهی عن الفحشاء والمنکر. لە دەرەوە بی موسڵمانێکی ڕاستەقینەت بەرجەستە کردبێتن، نەک کابرا بڵێ وەڵاهی کوڕی ناگات لێبی فڵان کەس لە سەفی پێشەوە ڕاوەستاوە بەڵام قۆڵ بڕە، معامەلەی دروست نییە، سوێن بە درۆ دەخواتن، خیانەت دەکاتن، غەش دەکاتن. بەداخەوە خوازیارم ئەو مەعنایە لە خۆمان دینی بینینە دی و تەماشەش کەن پێغەمبەری خوا عەلەیهی سڵاو سەلام بە ئاخر قسەم بێ. چۆن هاوەڵانی پەروەردە کردبوو لەسەر ئەو مەعنا و مەدلولە، خەڵکی پەروەردە کردبوو بۆ خۆی ڕەبتی نەکردبوون، بە خوایەوە ڕەبت کردبوون. کاتێک کە پێغەمبەر وەفات دەکا عەلەیهی سەڵات وسەلام، ناخۆشترین کات بوو لە مەدینەی، ڕۆژی وا ناخۆش لە مەدینەی نەبووە و نایەتەوە. ئەسحاب دەفەرموون، خۆشترین ڕۆژمان ئەو ڕۆژە بوو کە پێغەمبەر هاتە مەدینەی عەلەیهی سەڵات وسەلام، هەموو دنیامان لێ ڕووناک بۆوە. بەڵام کە وەفاتی کرد ناخۆشترین ڕۆژ بوو. پیاوێکی وەکو عومەری کوڕی خەتاب تووشی سەدمە دەبێتن، دەفەرمێ هەر کەسێک بڵێتن محەممەد مردووە بەو شمشێرەی لە ملی دەدەم. خەڵکەکەی لێ کۆبۆتەوە، هەر یەکە و قسەیەک دەکاتن. ئەبوبەکری سدیق پیاوی ڕۆژە تەنگانەکان دەڵێ عومەر دانیشە، دانانیشی بە قسەی ناکاتن، دێتە سەر میحراب وتار دەدا بۆ خەڵکی، ایها الناس، ئەی خەڵکینە. ئەو ئایەتە دەخوینێتەوە، ما محمد الا رسول قد خلت من قبله الرسل افان مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ینقلب علی عقبیه فلن یضر اللە شیئا هەتا ئاخیری ئایەتەکەی. ئیمامی عومەر دەفەرمێ وەڵڵاهی کە گوێم لەو ئایەتەی وەم زانی تازە ئەو ئایەتە نازڵ بووە بەسەر ئیمامی ئەبوبەکردا ڕەزا و ڕەحمەتی خوای دەفەرمێ من کەوتمە خوارەوە و خۆم پێ ڕانەگیرا. ئەوجا ئەو قسەیە جوانەی کرد فەرمووی، ایها الناس، ئەی خەڵکینە، من کان یعبد محمدا فان محمدا قد مات. تەواو. ئەوەی کە محمد پەرست بۆ محمد برد بڕۆنە ماڵەوە هیچمان پێ نەماون. ومن کان یعبد اللە فان اللە حی لا یموت. ئەوەی کە خوا پەرستە خوای پەروەردگار سەرەتای نەبووە و کۆتاییشی نابێ، نامرێتن، ئەو خوایە هەر وجودی هەیە و هەر وجودیشی دەبێتن، هەر حەیە خوای پەروەردگار تبارک و تعالی. کەواتە خۆشەویستانی خۆم زوڵم و ستەم مەهما زۆر بێ، زاڵم و ستەمکاران مەهما دەسەڵاتیان زۆر بێ، دەسەڵاتی خوا گەورەترە، خوای گەورە بەدەسەڵاتترە. خوای گەورە قەدیرە، خوای گەورە بە کون فەیەکونێک وەزەکەی دەگۆڕیت، بەڵام بە شەرتێک ئێمە پیاو بین. پیاوی مەبەستم نێرەوەزی نییە. من المؤمنین رجال، ئەو ریجالە بین بەڕاستی کە گرەو ببەینەوە، ئەو ریجالە بین کە خوای پەروەردگار تبارک و تعالی قوانینی کەونمان بۆ دەستکاری بکاتن. ئەو ریجالە بین کە شانازی بە موسڵمانیەتی و بە دینداری و بە ئیسلامەتی بوونی خۆمانەوە بکەین. تخوا حەیف نیە کابرا شانازی بە ڕووت و قووتی و خۆی بکا وەکو جەنابی مامۆستا فەرمووی، کابرا شانازی بە عەلمانیەتی خۆیوە بکا، کابرا شانازی بە شەلوار پیسی خۆیوە بکا، کابرا شانازی بە بێ بەند و باوبووی خۆ بکا، ئەمە شەرم بکەین شانازی بە موسڵمانێتی خۆمانەوە بکەین. خوای گەورە عاقیبەتمان خێر کاتن و ڕوومان لە خێر کاتن و خوای پەروەردگار خەشیەت و خەوفی خۆی لە دڵماندا جێگیر کاتن و خوای پەروەردگار ئیسڵاحی زوڕیەتیشمان بکا. والسلام علیکم ورحمة اللە وبرکاته.